پشتیوان بەخوای گەورە ئەچین. هەچە ناوزانم ئێمە داواکراویش نییە. داواکراوی جەناب. داواکراوی لای ئەو بیرداعشان، چونکە بەڕاستی پێیان ناخۆش، یعنی کۆمەڵێک هەڵوێستی نیشتیمانی دەبێ. چۆن پەیامی خۆتان ئەگەیەننە کوردانی ڕۆژئاوا؟ بە ناوی خوای گەورە و میهرەبان، پێشەکی داواکەم لە خوای باڵادەست ئەم کوردستانە عەزیمەمان پارێزێ لە پلانی پلانگێڕان، لە دەستی دوژمنەکان، لە تیرۆر و بیرداعشەکان. ئێمە وەکو واجبێکی ئەخلاقی، ئاینی، نەتەوەیی، دینی، ئەم شەڕە شەڕی سڕینەوەی نەتەوەیە، شەڕی سڕینەوەی میلەتێکە، شەڕی سڕینەوەی نازنامەی میلەتێکە کە ئێستا تەفروت و ناکرین. داوا ئەەکەم لە هەموو جەماوەری بە شەرەفی کوردستان، مامۆستا ئاینی بەڕێزەکان، بانخوازەکان کە دەمیان ئەگا بە خەڵکی لەسەر مینبەر و میحرابی پێغەمبەرەوە صلی الله علیه و آله وسلم، ئەگەر بە یەک هەڵوێستەی بچکۆلانەش بێ بەشداری کەن. ئەم جەماوەری کە ئەیبینین لەوەچی خەڵک بڵێ دەوری چییە لێرە، خەڵک ئاڵایەکی بەرزکردۆتەوە و بە ئاڵایەکەوە یەت و ئەڕوا یان فیستیڤاڵێکەکە یاخود شتێکەکە، ئەمە تەنها جۆش و خرۆشێکە بۆ ناو ڕۆحیەتی کورد. ئەمە بۆی بڵێن کورد زیندووە، ئەو بۆ ئەوی بڵێن کەوا ئێمە هەمومان پێکەوە یەک نەتەوەین و یەک میلەتین و یەک پارچەین و إن شاء الله سەر ئەکەوین بەسەر ناحەزان و دوژمناندا. خوای گەورە کوردستانمان جارێکی تر مەحفوز کا و لە بەڵا هەموو لایەکمان پارێزێت. وەکو کوردێک ئەگەر پێویست کات داوا لێ بکەن ئامادەی بچیتە ڕۆژاوا؟ وەڵا من نەک ئەچمە ئەوێ، لە ئێستا و کۆمەکیمان کۆ کردوێتەوە، هاوکارەکانمان حاضر کردووە، پشتیوان بەخوای گەورە ئەچین. هەچە ناوزانم ئێمە داواکراویش نییە. داواکراوی جەناب. داواکراوی لای ئەو بیرداعشان، چونکە بەڕاستی پێیان ناخۆش، یعنی کۆمەڵێک هەڵوێستی نیشتیمانی دەبێ لایان سەیرە کەسێکی ئاینی، یعنی ئەڵێ ئاڵا چی بۆ تۆ کات لە ڕۆژی قیامەت؟ ئەم ئاڵایە چۆن لە ژێر ئەو ئاڵایە ئێمە کەسایەتیمان، باپیرمان، خوشکمان، دایکمان، ناموسمان، ئەخلاقمان ئەنفال کرا، لە ژێر ئەو ئاڵایە بوو. خەڵک هەر ئەم ڕەنگە بینی ئەڵێ مە چەند ڕێیەکە و ئاڵایەکە بەدەستەوە، ئاڵای لا ئیلا بگرە بەدەستەوە. ئێ ئەو ئاڵایە ئاڵای شەڕەف و ناموسە. ئەم شەڕە شەڕی ناموس و حرمەتە لەگەڵمانە ئەکرێ، شەڕی بە کەنیزەکردنی خوشکەکانمانە، شەڕی بە کەنیزەکردنی دایکمانە. لە جیاتی دایکمان خوشکمان پێشکەشکەین بەوان بڵێن فەرموو نیکاحی جیادی لەگەڵا بکەن، ئێمە نەخێر پێیان ئەڵێین ئێمە ئەجەنگی بەرامبەرتان. ئەو گولەی کە ئەمێنێتەوە لە ئاخیرەوە نێن بەستە سنگی خۆمانەوە، بەڵام نایەڵین بینە کەنیزەکتان.